برنداوەکان وەک بەشێکی گرنگ و زیندووی کوردستان دەربکەون. داوەشیان کرد زیاتر لە نوێنەرێکی ناوچەدا برنداوەکان لە لیژنەی هەموارکردنەوەی دەستوردا هەبێت تا بتوانن خواست و داخوازی کەرکووکیەکان بچەسبێت. دەستوری هەرێم ئەو پرسەی لە ئێستادا هەمووان هیوایان لەسەر هەڵچنیوە و دەخوازن هەموارکردنەوەی ببێتە چەتری کۆکەرەوەی دەنگ و ڕەنگە جیاوازەکان و فریادڕەسی قەیرانەکانی هەرێم. بەڵام خواست و داخوازی کەرکووچەکان وەک بەشێکی گرنگی دابڕێنراوی هەرێم جیاوازە و بەپێویستی دەزانن کەرکووک و ناوچە دابڕێنراوەکان لەو دەستورەدا گرنگی پێبدرێت. اگر بیاد توی مسیری آن ناوچانه بکن که امروز کوتونه تر دروی هریم کردستان و به تایبتی چقی آن ناوچانه که کرکوکا ابی رولش گرینگی هبید لناو دستوری هریم کردستانه همو لاین سیاسی کان با آلمانی کان با آینی کان با لیبرال کان همویان الان کرکوگ ناو نشانی امیا بوی ابی همون ناوچا دابرن راو کان سنور کانیان دیاری بکرد لبروای من جری کرکوکو ناوچا دابرن راو کان لدستوری کردستانه چون جه بکرد و تنها آنیه ام دستور دبی حدودی جغرافی کردستان دیاری بکار و ابی آماده باب ناوچانه بکار لروی جغرافی و لروی کاریاری شو باید آماده باب کار که کردستان حقیه لبری و بردن و حوالاتیانی کردستانیان نی ام ناوچانش باید هب بشه در بند ل پروسه سیاسی و پروسه دموکراسی که ایله هریم کردستان خبری و آچه ماموسای چی زانکوش بونی زیاتر ل نوینری چی کرکوکو ناوچا دابرن دراو کان ل لجنه همواری دستوری هریم کردستان دا با گرنگ دەزانێ و ڕای دەگەینێ ناکرێ پرسی ئەم ناوچانە تەنها لە چوارچێوی مزایەدەدا بهێڵدرێتەوە سەرۆکی لیژنەی ئەمنیش لە ئەنجومەنی پارێزگای کەرکووک تەأکید دەکاتەوە پێویستە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان لە دیباجەی دەستووری نوێی هەرێمدا لە نێو نەخشەی کوردستاندا بنەخشێندرێن او لجنه اگر بیه تو کرکوچی او سنوری تیدانه بیه من پیم وای دستوری چینا کاملا بیه دوایی لدوایی چشه و گرگرف درسته که با ام سنورا چون که بشدار نکردنی نکره تنیا با مزاده بیه بفعلی خلچی ام سنوری تیا بیه پاش دیبازا که نقشه کردستانه حریم کردستانه ابی کرکوک بشه بیه لون نقشه و با علنی اثباتی بکنین که کرکوک بشه که دانبرا و لحریم کردستان ایم باجه که قرص من داوا 182,000 انفال 100,000 که همی خلچی کرکوکه ئەوی بەلای هاوڵاتیانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەی هەرێمی کوردستانەوە گرنگە چەسپاندنی نەخشەی ناوچە دابڕێنراوەکانە لە دەستوری نوێی هەرێمی کوردستاندا تاوەکو لەو ڕێگەیەوە بە هەموو لایەک بووترێ ئەو دارەی دوێنێ بە خوێن ئاودرا بۆ چنینەوەی ئەم بەرهەمە بوو وەک میوانەکانی نێو ئەم راپۆرتەم ئاماژەیان بۆ کرد پێویستە لە دەستوری نوێی هەرێمدا کەرکووک و ناوچە دابڕێنراوەکان هاوشێوەی هەرێم مامەڵەیان لەگەڵدا بکرێت بە پێچەوانەشەوە نیشانەی پرسیار لەسەر هەموو ئەو خەبات و تێکۆشانانەدا دەنرێت کە گەلی کورد بە درێژایی مێژوو لەسەر ئەم ناوچانە ئەنجامی داون هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک هاوڵاتیانی شاری کەرکووک پشتگیری خۆیان بۆ ئیدارە و ئەنجومەنی پارێزگا دەردەبڕن سەبارەت بە بڕیاری ئامارکردنی کۆی داهاتی